ئەو پرسیارەی کە جەنابت لە منە کرد کە بۆچی ئینسانەکان هەنگاو نانن یان بۆچی قوتابی بە تایبەتی ناخوێنە، ڕاستەکەی من لەمەوێ فکرەکە تۆزە لەوە گەورەتر پێشان بم کە جەنابت باسێکی تو تەنها لە قوتابیەکە قەتیسی نەکەم و بچووکی نەکەمەوە، ئەمەوێ بەعام باسی ئەو کێشەیە بکەم کە هەموو تاکی کۆمەلگاکان هەیەی و زۆربەی هەرە زۆری ڕاهێنەرەکانی بواری گەشەپێدانی مرۆیی لەو بارە ئیشان کردووە و قسەیان کردووە کە ئینسانەکان بۆچی دەست پێناکەن. ڕاستەکەی لەبەرەوە دەست پێناکەن چکە نازانن بۆچی. ئەمە ئەساسی مەوزوعەکەیە. یعنی ئێمەی مرۆڤ هەر کاتێ زانیمان بۆچی ئەمانەوێ ئەو شتە ئەنجام بدەین، ئەو کاتە زۆر بە ئاسانی ئەتوانین دەست پێ بکەین. چونکە کاتێک کە دەستمان پێکرد هەڵە ئەکەین، ئەزموون وەرەگرین، بەردەوامە بین، شکست هێنین، بەردەوامە بین، شکست هێنین، بەردەوام بین، بەردەوام بین تا سەرەکەوین. بەڵام کاتی هێمە هەر دەستمان پێ نەکرد، نە ئەزموون وەرەگرین، نە فێرە بین، نە سەریشەکەوین. من ئەمەوێ باسی ئەوە بۆ بکەم ڕاستەکەی مەوزوعێک هەیە بە ناوی لایەنی ڕۆحی ئینسانەکان. ئینسانەکان هەتاوەکو وەڵامی سێ پرسیار نەدەنەوە لایەنی ڕۆحیان بە تەواوەتی باش نییە و ئەمە پەیوەندی بە هەموو بنەماکانی تری ژیانەوە هەیە، بە هەموو ئاڕاستەکانی تری ژیانەوە هەیە. ئەویش بریتیە لە پرسیاری ئەوەی تۆ چیت؟ تۆ چیت؟ چۆن پێناسەی خۆتەکەی؟ پێناسەیەکی ڕوون و ئاشکرا لە مێشکی خۆتا هەیە یان نا؟ دووەم، بۆچی لێرەیت؟ بۆچی لەسەر ئەم زەویەیت؟ ئەرکت چییە؟ پەیامت چییە؟ فکرەت چییە؟ سێیەم، بەرەو کوێ ئەڕۆین؟ کەواتە ئەگەر سەرنج بدەیت دووەم پرسیار کە لایەنی دەروونیمان، لایەنی ڕۆحیمان بەهێز ئەکات و وامان لێ ئەکات هەمیشە بەردەوام بین، بریتییە لە وەڵامی بۆچی ئێمە لەسەر ئەم زەویەین و ئەژین؟ کاتێک کە زانیمان بۆچی ئەژین، ئیتر ئەوانی تر زۆر زۆر ئاسانە بێ ئەزیزم. لاشعورمان ئەوەیە کە programming کراوە، ئەو شتانی کە فێر کراوین لە ڕابردووە وەکو توتی دووبارەیەکەینەوە. ئەی چۆن ئێمە فکرەیەک، زانستێک، عیلمێک، ئامانجێک لە لاشعورەوە ئەیگوازینەوە بۆ شعور و بە شێوەیەکی عاقڵانە ئەنجامیەی؟ بە وەڵامدانەوەی بۆچی. کاتێک کە وتمان بۆچی، ڕاستەوخۆ مێشکمان زەنگێک لێدات و ئەیخاتەوە ناو لاشعور، ئەیدا لە فلتەرەکانی عەقڵ. کاتێک کە قەناعەتت پێ هات ئەمە زۆر زۆر گرنگە بۆ ژیانی تۆ و ئەتوانی تیایا ئیسفادەی لێ بکەیت و داهاتوت باشترەکا و ئێستەت خۆشترەکا، ئەوا تۆ چی ئەنجامی ئەدەی؟ چونکە هەموو مرۆڤەکان بە دوای ئەوە ئەگەڕێن کە ئێستایان خۆشتر بێ و داهاتویان باشتر بێ، ئێستایان خۆشتر بێ و داهاتویان باشتر بێ. کاتێک کە ئێمەی مرۆڤ زانیمان ئەم شتە بکەم ئێستام خۆشترە بێت و داهاتوم باشترە بێ و چێژم لێوەرگرت، ئەچم ئەنجامی ئەدەم. ئێ قیچەکە با غەڵەت بکەی. کاتێک کە زانیت بۆچی، بێگومان غەڵەتەکەی. مناڵێک ئەزانێ بۆچی ئەبێ هەڵسەتە سەر پێ، بۆیە چەند جارەکەوێ ماندوو ئەبێ، چەند جارەکەوێ ئازاری پێگا، بەڵام هەر هەڵەسێتەوە. قسەکە لەسەر بۆچییە، بۆچی ئەتەوێ ئەم شتە بێدەست بێنی لە داهاتووە؟ چونکە 80% سەرکەوتن بریتییە لە بۆچی. دروستکردنی ئەو گڕە هەستی کە وات لێکا بچی کارەکە ئەنجام بدەیت، کە وات لێکا دەست پێ بکەیت. 20%ی بریتە لە چۆن. چۆنەکەش زۆر زۆر بەسیتە. لەوانەیە بڵێی چۆن، با پێت بڵێم. ئێمەی مرۆڤ لە هەر تەمەنێکا بین پێویستمان بۆیە کە ئەزموون وەرگرین، پێویستمان بۆیە کە بکەوین و هەڵسینەوە. بۆ ئەوەی کەمترین کەوتن و هەڵسانەوەت هەبێ، ئەتوانی بچی پرسیار بکەی لە کەسانی لە خۆت گەورەتر و کە لە هەمان بوارا ئەزموونیان هەیە و کەوتوون و ئێستا گەیشتوون بە لووتکە. لە دوو سێ کەس بپرسە لەو بوارەیە، بزانە ئایا ئەوان چۆن شکستیان هێناوە و چۆن سەرکەوتن. ئەڵبەتە ناوی نانێم شکست، ناوی نێم ئەزموون. کەواتە چۆن زۆر زۆر ئاسانە، 20%ی کارەکەیە. کات تۆ جارێ پێش هەموو شتێ بزانە بۆ ئەتەوێ ئەم شتە بکەیت، بۆی هەست و ئیحساس و گڕێکی گەورە لە ناو ناختا دروست بێ. کاتێ دروست بوو ئەم گڕە هەستە، وات لێکا پاڵت پێوەنێ بچی پلان دابنێی و چۆن کارەکە ئەنجام دەی خۆی دێت. تەلەبەیەکی پۆلی 12 زۆر پرسیارم لێکەن، پێم ئەڵێن مامۆسا تاقەتم نامێنێ، زۆرە قورسە، پلانەکەم بۆ دابنێ چۆن بخوێنم ڕۆژ. من ئیمانم بەم قسانە نییە. ئەگەر زانی بۆچی ئەتەوێ بخوێنی ئەخوێنی، ئەگەر زانی بۆچی ئەتەوێ سەرکەوی سەرەکەوی ئەخوێنی. بەهانوو نایەنیتەوە، چونکە ئەوانەی کە بەهانووێنەوە لە ڕیزی شکست خواردوەکانن. بەهانووهێنەرەوەکان ئەوانەن کە نایانەوێ و نازانن بۆچی، بە جدی بەڕاستی نازانن بۆچی. ئایا بەس بڵێی بۆچی وەڵام بدەیتەوە تەواوە؟ نەخێر، ئەبێ کەوتت بۆچی ئیحساسی بکەی، تەسەورەکە لەناو مێشکتا دروست کەی کە لە داهاتووە چی بەدەستێنی، ئەی ئێستا چیت لێکا. ئینجا ئەو گڕە هەستێ دروستە بێ، کە دروست بوو ئیتر پێویستت بە هیچ نیە خۆتە چی ئەخوێنی. و یەک شتی گرنگیش زۆر زۆر ئەمەوێ باسی کەم، زۆر گرنگە، ئەویش ئەوەیە کە. بۆچی لە ناو ناخی خۆمانە هیچ کەس ناتوانێت دروستیکا بۆ خۆم بۆمان. بەڵام چۆن ئەتوانی بەدەستی بێنی لە هاوکاری وەرگرتن لە کەسانی لە خۆت گەورەتر؟ کەواتە چۆن ئاسانە بەڵام بۆچیەکە قورسە کە وات لێکا بڕۆی هەنگاو بنێی. مرۆڤەکان تا گەورەترە بن ئەرکیان گرانترە بێ بەوەی کە ئەبێ ئامانجی شعوری دابنێن. چونکە گەر ئامانجی شعوریمان نەبوو لەگە شامێ دەچینە عامێ و ئەکەوینە ناو قۆرتێکی گەورە و پشتمان ئەشکێ و هیچ بەدەست نایەنین و ئەکەوینە دوای شتی زۆر کەم و کورت زۆر بچووک زۆر هیچ کە مستەقبلێکی تا نابینرێ. کەواتە دووبارەیەکەمەوە بۆ ئەوەی ئێمە کەسێکی عاقڵ بین ئەبێ بپرسین بۆچی؟ لەبەر چی؟ ئامانجم چییە لەمە؟ چیم دەسەکەوێ کاتی خۆمی تیا سەرف بکەم؟ ئایا ئەوە ئەهێنێ یان نا؟ کەواتە قسەکە لەسەرەوەیە تۆی ئازیز پێش ئەوەی هەر شتێ بکەی ئەبێ بزانی بۆ بۆی کەسێکی عاقڵ بی. بۆی کەسێکی بەهێز بی، بۆی هەر کارێکت کرد بە هەست و ئیحساسەوە بیکەیت و هەتا وەڵامی بۆچیەکەت گەورەتر و باشتر بوو زیاتر ئیحساسی بکەی تۆ وزەی زیاترت پێ و درەنگتر وازەهێنی و ئەسڵەن واز ناهێنی بەس ئەگەر وەڵامی بۆچیەکەت لاواز بوو دڵنیابە لەوەی کە وازهێنانی تۆش زۆر زۆر ئاسانە بێ.